سڵاوی خوای گەورەتان لێبێ قوتابیانی خۆشەویست لە هەر چوار پارچەی کوردستان. ئەم کاتە و هەموو کاتێکی ژیانی بەختەوەرتان ئیشەڵا بۆ ئەخوازم. لە بانەی یەکەمی بەشی پێنج بە یەک دەگەینەوە قوتابیانی پۆلی دوانزەی زانستی بەشی پێنج وانەی یەکەمی تاوکاری بێسنوور. تەواوکاری بێ سنوور وانەی یەکەمی بیرکاری تەواوکاری بێ سنوور لەم وانەیەدا F capital واتە نەخشەی بنەڕەت F capital واتە نەخشەی بنەڕەت f ی small واتە داتاشراو قوتابیان لەم وانەیە لە کتێبەکەیە هەم لەم کتێبە لەم وانەیە وایە بە عام F ی capital دانراوە بۆ نەخشەی بنەڕەت f ی small دانراوە بۆ داتاشراوی نەخشەی بنەڕەت. داتاشراوی لەو وانەی ئێوە وایە ئەگینا لە عامە هەر F خۆی f ی small capital ە و f ی small یش هەر داتاشراوە بەڵام پێت ئەڵێ نەخشەی بنەڕەت F ە و نەخشەی یانی لە ئیمتیحانی نیشتیمانیا وانیە لەم وانەیە وایە capital بنەڕەتە small داتاشراوە لەم وانەیە قوتابیان باشە ئێمە داتاشراومان خوێندە وانەکانی پێشوە قوتابیان بۆ نمونە f x ئەکاتە x دووجا داتاشراوەکەیمان خوێند ئەیکردە دوو x. بۆ نموونە ئەمە x دوو جا کۆ دوو بێ داتاشراوەکەی ئەیکاتە دوو x. باشە بیر ناکەیتەوە ئەگەر داتاشراوم هەبێ چۆن نەخشەی بنەڕەتم دەست ئەکەوێتەوە قوتابیان؟ یەعنی من ئەگەر هاتوو ئەمەم هەبوو چۆن ئەوەم دەست کەوێتەوە؟ ئەبێ بیرکاری حەلێکیش بۆ ئەوە دانێ. باشە ئەگەر داتاشراومان هەبێ چۆن نەخشەی بنەڕەتمان دەست ئەکەوێتەوە؟ لەوانەیە تۆ بڵێی مامۆستا جا ئەوە چیە ئاسانە دوو x کەواتە x دوو جا بووە ئەی دووەکەی قوتابیان؟ ئەی دووەکەی چوزانی چەند بووە دوو بووە سێ بووە چوار بووە چەند بووە قوتابیان کەواتە تۆ ئەبێ بزانی یاسایەک دانراوە بۆ ئەوی ئەگەر هاتوو من داتاشراوم هەبوو چۆن نەخشەی ئەسڵمان دەسەکەوێتێ یانی ئەمە نەخشەی بنەڕەتە قوتابیان ئەمە نەخشەی بنەڕەت ئەمە داتاشراوە داتاشراو ئەمە داتاشراوە قوتابیان باشە داتاشراو چۆن نەخشەی بنەڕەتمان دەستکەوێ خۆ بەبێ کاری حەلێکیش بۆ ئەوکە تەواوکاری بۆ وەرەگرین قوتابیان ئەمەیان چی بۆ وەرەگرین تەواوکاری بۆ وەرەگرین نەخشەی ئەسڵمان دەسەکەوێتەوە یانی ئەگەر هاتوو داتاشراومان هەبوو ئەو کاتە من تەواوکاری بۆ وەرەگرم تەواوکاری داتاشراو وەرەگرین بە یاساکانی تەواوکاری نەخشەی بنەڕەتمان دەسەکەوێتەوە قوتابیان. کەواتە تەواوکاری پێچەوانەی داتاشراوە. تەواوکاری پێچەوانەی کێیە؟ داتاشراوە. کەواتە ئێمە ئەگەر هاتوو داتاشراوم هەبوو چۆن نەخشەی بنەڕەتم دەست دەکەوێتەوە؟ تەواوکاری بۆ ئەمە وەرەگرین قوتابیان. تەواوکاری بۆ ئەمە وەرەگرین نەخشەی بنەڕەتمان دەست دەکەوێتەوە. چۆن و ڕێگاکانی چۆنە؟ ئێستە باسی ئەکەین. کەواتە داتاشراو هەمانە لەم وانەیە هەرچی هەمانە داتاشراوە. ئێمە چی بۆ وەرەگرین؟ تەواوکاری. باشە ئەوەشمان زانی ئەمە هێمای تەواوکاریە قوتابیان ئەمە هێمای تەواوکاریە تەواوکاری d x دووجا d x چۆن ئەمە بدۆزینەوە چۆن تەواوکاری ئەمە بدۆزینەوە قوتابیان x دووجا توانەکەی زائید یەک ئەکرێ هەموو ئێکسێک توانەکەی زائید یەک ئەکرێ یەعنی چی لێ لە وەڵامە ئەبێ بە ئێکس توانی زائیدی یەکیە لەسەر هەمان توان یعنی ئەمە چەنە کۆ سی قوتابیان تەواو. کەواتە ئێمە تەواوکاری لێرە و ئەگەر بیرتان بێتەوە لە داتاشراوە کەم یەکە کرا لە داتاشراو کەم یەکە کرا بەڵام تەواوکاری کۆ یەکە کرێ لە تەواوکاریە دا ئەمە کۆی یەکی کە سێ لەسەر چەند قوتابیان سێ هەمان توان بۆ ئێرەش چەند بوو بەس ئاگادار بە زائیدی یەکە کرێ کەواتە تەواوکاری ئەمە هێمای تەواوکاری شەپۆلێکە d x ئەمە چی لێ ئێکسەکە زائیدی یەکە کرێ لەسەر هەمان توان ئەوە نانوسرێتەوە ئەڵێین کۆ سی بۆ هەموو پرسیارێک کۆ سی یەک تۆز شێوەی جوانکردنی ئەمە یەک لەسەر سێ ئێکس سێ جا کۆ سی. تەواو وابزانم زۆر ئاسانە قوتابیان ئەمە هەر زۆر زۆر ئاسانە کەواتە تەواوکاری چیەکەین ئەڵێن یەک لەسەر توانەکە باشتر وایە ئەتوانی بڵێن ها یەک لەسەر توانەکە یەک لەسەر توانەکە بەڵام زائید یەکیکەی زائید یەکی کە چوار کەواتە یەک لەسەر چوار ئێکس توانی چوار کۆ سی. ئەمە یاکەم یاسای ئێکسە. خۆی دوای ئەچین بۆ یاساکان بەڵام یەکەم یاسای ئێکس ئەوەیە توانەکەی زائیدی یەک ئەکرێ قوتابیان توانەکە زائیدی یەک ئەکرێ لەسەر هەمان توان یانی ئەتوانی ئاوا بڵێی توانی سێ لەسەر سێ یا ئەتوانی بڵێی یەک لەسەر توانەکە ئێکس توانی ئەوەنە بەس دوای زائید کردنی دوای زائید یەک. تەواو قوتابیان ئەمە هی وانەی ترە لێرە نمونە دوو سەیکەن قوتابیان ئەڵێ چی بدۆزەرەوە نەخشەی بنەڕەت یەعنی F capital قوتابیان یەعنی F ی capital نەخشەی بنەڕەت بۆ نەخشەی ئەوە بدۆزەرەوە کە ڕوونکردنەوەکەی بە خاڵی چەن و چەنە ئەڕوا قوتابیان سێ و سێدا دەڕوات کەواتە ئەوەی هەمانە داتاشراوە قوتابیان. مادەم ئەڵێ نەخشەی بنەڕەت دۆزەرەوە کەواتە تۆ بێ تەواوکاری بۆ وەرگری. ئەوە نەخشەی بنەڕەت نییە، ئەو ئەڵێ نەخشەی بنەڕەت دۆزەرەوە، کەواتە قوتابیان نەخشەی بنەڕەت ئەکاتە یەکسانە تەواوکاری x دووجا dx، ئەبێ تەواوکاری بۆ ئەوە وەرگری. ئەوە داتاشراوە قوتابیان. باشە عەینەن ئەوانی کە یەک لەسەر سێ x توانی سێ کۆ c، ئەمە نەخشەی بنەڕەتە، بەڵام قوتابیان ئەبێ c بدۆزینەوە لە هەموو پرسیارێکدا قوتابیان لێرە بۆ نایدۆزینەوە خاڵی پێ نەیاوین بەڵام لێرە بێ c بدۆزینەوە ئەم خاڵەی بۆچی پێیاوین خاڵی x و y بۆی لە جێگەی x و y دانرێ قوتابیان بۆ دۆزینەوەی c یە ئەمە x ئەوەش y ئەگەر تێبینی بکەی ئەمە نەخشەی بنەڕەتە وایە ئەمە نەخشەی بنەڕەت. باش نەخشەی بنەڕەت نەخشەی بنەڕەت ئەوە y ەکەیەتی y ەکەی چەنە سێ سێ یەکسانە بە یەک لەسەر سێ سێ سێجا کۆ c 27 دابەشی سێ نۆ یەکسانە بە سێ کۆ c کەواتە c کردیە ناقس شەش وانیە قوتابیان؟ بە دانانی لێرەیا و نەخشەی بنەڕەتت دەست کەوت. کەواتە f ی x ئەکاتە یەک لەسەر سێ x سێجا کەم شەش. ئەوە نەخشەی بنەڕەت قوتابیان. کەواتە دۆزینەوەی نەخشەی بنەڕەت زۆر ئاسانە. ئەوە چی بۆ وەرگرین تەواوکاری قوتابیان. ئەوە داتاشراوە پێی یاوین. ئەگەر تێبینی بکەی ئەڵێ نەخشەی بنەڕەت بۆ ئەم نەخشەیە کەواتە ئەمە داتاشراوە. کەواتە داتاشراوەکە دائیمەن تەواوکاری ئێرای داتاشراوە. گوێت لە منە؟ ئەم تەواوکاریە بینی لە دوای ئەو داتاشراوە. باشە x دووجا dx. کەواتە نەخشەی تەواوکاریەکەی بۆ وەرگین زائید یەکیەکەین ئەڵێین یەک لەسەر توانەکە دوای زائید یەک کردنی x توانی ئەوەندە. ئنجا کۆ c ئەبێ ئەو c یە بدۆزینەوە قوتابیان چۆن ئەیدۆزینەوە بە دانانی خاڵەکە لە نەخشەکەیا. یانی x و y لەم خاڵە دانێین x و y واتە سێ و سێکە لە جێی x سێ لە جێی y ەکەش سێ c مان دۆزیەوە کەواتەوە نەخشەی ئەسڵ. یەک شتی کەش هەیە قوتابیان تۆ توانی وەڵامەکان ڕێگای وەک هاک وایە ها وەک هاک وایە وەڵامەکان داتاشراوەکەی بزانە کامیان x دوو جاکە مەجموعەیان وەڵام بدایەتێ x ئەمە ئەیکا بە زائید لێرە دووێک دانێ یەعنی زۆربەی پرسیارەکان گۆڕێ تۆ توانی وەڵامەکان داتاشراوی وەرگری وەڵامەکان داتاشراوی وەرگری بزانی ئەوەکە ئەمە یەک هەر ئەوەندە بەس نییە و ئەبێ خاڵەکەش پاسادانی کە یەعنی ئەمە سێ بێ ئەوەش سێ بێ ئایا لای ڕاست یەکسانە بە لای چەپ خاڵەکە پاسەدانی کە ئەمە سێ ئەمەش سێ بزانە لای ڕاست یەکسانە بە لای چەپ ئەگەر کردی کەواتە ئەمە وەڵامی ئەوەیە بەبێ ئەوەی ئەم حەلە بکەی. دوو مەرج داتاشراو بدۆزیتەوە بزانی ئەوەکە. داتاشراو، ئەوە یەک مەرج، مەرجێکی تر خاڵەکە پاسەدانیەکە، ئایا خاڵەکە پاسەدانی ناو نەخشەکە دەکات؟ بەڵێ. یەینە سەر خاڵی چاودێری چوار بە هەمان شێوەی نمونە، عەفو، خاڵی چاودێری دوو نەک چوار، خاڵی چاودێری دوو ئەمە هی ئەوە، بزانین پاسادانی ئەکات ئەویش بە هەمان شێوە، عەینەن پرسیارەکە عەینەن نموونەکە تەواوکاری بۆ وەرگرین چونکە پرسیارەکە ئەمیش ئەڵێ نەخشەی بنەڕەت دۆزەرەوە بۆ ئەم نەخشەیە کەواتە تۆ تەواوکاری بۆ دەگری x توان چوار dx ئەمە ئەگەر بێت و تەواوکاری بۆ وەرگرین ئەکاتە چی قوتابیان یەک لەسەر پێنج x توانی پێنج کۆ c. وتمان تەواوکاری بۆ two x ئەڵێن یەک لەسەر پێنج x توانی پێنج کۆ c زائیدی یەک ئەکرێ قوتابیان ئەبێ ئەو c یە بدۆزینەوە c یەکە چەند دانەین لە باتی x y ەکە دوو چوار کەواتە ئەڵێین چەند یەکسانە قوتابیان چوار یەکسانە بە با بیهێنینە ئێرە وەی جوانتر دیار بێ. چوار یەکسانە بە یەک لەسەر پێنج دوو توانی پێنج کۆ سی. 32، دوو توان پێنج 32 لەسەر پێنج 32 کۆ 32 لەسەر پێنج یەکسانە بە چوار. کەواتە سی ئەکاتە چوار کەم 32 لەسەر پێنج. دۆزینەوەی ژێرەی هاوبەش قوتابیان پێنجە. پێنج کەڕە چوار 20، 20 و دوانزە یەعنی 32 بیستی لێ دەرکە ناقس دوانزە. لەسەر پێنج ناقس دوانزە لەسەر پێنج کەواتە نەخشەی بنەڕەت بۆ ئەم نەخشەیە بریتیە لە fx ئەکاتە یەک لەسەر پێنج x توان پێنج ناقس دوانزە لەسەر پێنج ناقس دوانزە لەسەر پێنج دۆزینەوەی ژێرەی هاوبەش بۆ ئەو دوو ژمارەیە. قوتابیان نەخشەی بنەڕەت تەواوکاری بۆ وەرگرین. چۆن ئەدۆزینەوە؟ تەواوکاری بۆ وەرگرە. ئەبێ C بدۆزینەوە قوتابیان دائیمەن خاڵ بۆچی ئەدات؟ بۆ ئەوەی C بۆ بدۆزیتەوە. خاڵەکە بۆ ئەوەی C بدۆزیتەوە. لەباتی x ەکە چەند دانێین؟ دوو. لەباتی y ەکە چوار. کەواتە چوار یەکسانە بە یەک لەسەر پێنج دوو توان پێنج کۆ C. 32 لەسەر پێنج کەمی چوار کەین ئین کە ئەم دیو دۆزینەوەی ژێری هاوبەش C کردیە ناقس دوانزە لەسەر پێنج. ئەگەر تێبینی بکەی پێنج کەڕە چوار 20 20 کەمی 32 ئەکاتە ناقس دوانزە لەسەر پێنج. ئەوە نەخشەی بنەڕەت قوتابیان. تەواو دێینە سەر یاساکانی تەواوکاری. یاساکانی تەواوکاری یەکەم یاسای پێوتی کە x توانی زائید یەکەی. قوتابیان بینیبووم لە نیشتیمانی ئەمە هاتۆتەوە هەر ئاوا نوسیوێتی سفر dx ئەکاتە چەند بە هەڵبژاردن سی x سفر مەجموعەیە وەڵامی یا بوو سفر dx ئەبە جوانی بنوسیە سفر قوتابیان ئاوا سفر dx نەک نەبوو نەبوو یەکە قوتابیان ئەگەر ئاوا بینوسێ ئەوە x ەکە بەس دەبێ بنوسێ سفر کەواتە بێ ڕێک سفر بنوسێ سفر نوسرابوو ئەو کاتە وەڵام ئەکاتە C قوتابیان سفر dx ئەکاتە C. ئەی ئەگەر تەنها ژمارە بوو x ی تیا نەبوو تەنها ژمارە بوو x ی بۆ هێنین کۆ C یەعنی ئەمانە هەمووی کەم بە نمونە قوتابیان بۆ نمونە تەواوکاری دوو dx ئەکاتە چی یەعنی ها x ی تیا نییە کە یەکە چی تیا نییە x ی تیا نییە کەواتە تۆ ژمارەی بۆ هێنی x ی بۆ هێنی کۆ C وەڵام قوتابیان هەموو ژمارەیەک x ی بۆ هێنی بە مەرجی ئەو ژمارەیە x ی لەگەڵا نەبێ. ئەو ژمارەیە چی لەگەڵ نەبێ؟ x ی لەگەڵ نەبێت. باشە کەواتە کەی ژمارە بوو؟ کە یەکە ئەمانە بسڕین بۆی لە تەنیشتیەوە بینوسم ئاسایی بێ یاساکە تێبگەی. ئەمانەمان تەواو کردووە. بەڵێ قوتابیان. ئاوا ئێستا سفر dx ئیلا C ئەکاتەوە ئەبێ سفر بنوسرێ C ئەکا بەڵام بۆ ئەمەیان نمونە وەک تەواوکاری ناقس یەک لەسەر دوو dx ئەکاتە چی خۆی ئەنوسیتەوە قوتابیان x کۆ C ئەوە نمونە لەسەر ئەو یەعنی ئێک تەنها ژمارە بێ قوتابیان x ی تیا نەبێ ئەو dx ە لەگەڵ تەواوکاریەکەیە کەواتە ئەمە تەنها ژمارە بێ تەنها ژمارە چی بۆ هێنی x ی بۆ هێنی زائید C هەموو ژمارەیەک x ی لەگەڵە. ئەمەیان قوتابیان ئەگەر تەواوکاری لێکدانی ژمارەیەک کرابوو ئەتوانین ئەو ژمارەیە بێنینە پێشەوە. لێکدان قوتابیان ها لێکدان کراوە کەی ژمارەیە کەی لەم پرسیارە هەر هەمووی ژمارەیە کەی گدارێکە لە integer number ەکان یانی ژمارەیە کەی ژمارە بوو ئەتوانی بێنیتە پێش تەواوکارێکە f x dx. لێکدان یەتە پێش تەواوکارێک بۆ نموونە ئێمە هەمان بێ دوو x سێ جا dx ئەتوانم ئەو دووە بێنمە پێشەوە قوتابیان سێ جا dx ئەمە بۆ ئەمەیان یەعنی لێکدانی ژمارە کرابێ بۆم هەیە دووەکە بێنمە پێش تەواوکارێکە ئینجا تەواوکاری وەگرین ئەڵێین دوو x توانی چوار لەسەر چوار کۆ C. ها قوتابیان کەواتە لێکدانی ژمارە ئەتوانین بیهێنینە پێش تەواوکارێک. چۆن لە داتاشراوە دائەنرایەوە؟ ئەها یانی لە داتاشراوە ژمارە چی لێکرا دائەنرایەوە لە تەواوکاریش وایە قوتابیان لە تەواوکاریش دانرێتەوە. بەڵێ ئەمەیان ئەڵێ تەواوکاری چەند نەخشەیەک چاو تەواوکاری چەند نەخشەیەک کۆ کەم لە نێوانیاندا بێ ئەکاتە تەواوکاری یەکەم کۆ کەم تەواوکاری دووەم یانی ئەو تەواوکاریە بۆ f x ەکەی و بۆ g x ەکەی. لە کۆ و کەمە یەکە یەکە چیان بۆ وەرگری تەواوکاریان بۆ وەرگری نمونە نمونە لەسەر ئەوەیان بۆ نمونە قوتابیان تەواوکاری x دووجا کۆ با بڵێین x سێجا تەواوکاری x سێجا کۆ دوو x دووجا dx ئەمە تەواوکاری چەند نەخشێکە یەکەیەکە تەواوکارەکەی بۆ وەرگری ئەڵێ یەک لەسەر چوار x توان چوار یانی کاتە تەواوکاری ئەو دووەکە دانێینەوە x توان سێ لەسەر سێ کۆ C. یەعنی تەواوکاری چەند نەخشەیەک ئەکاتە یەکەیەکە تەواوکاریەکەی یەعنی یەکەیەکە تەواوکاری ئەمە وەرەگری تەواوکاری ئەوە وەرەگری ئنجا وەڵام ئەیتەوە. ئەمە زۆر گرنگە قوتابیان x توانی n دۆز پێشتر زانیومانە ئێمە ئەبێ بە یەک لەسەر n زایدەن یەک x توان n زایدەن یەک زائید C بەڵام n چەند نەبێ یەک ناقس یەک نەبێ. ناقس یەک نەبێ قوتابیان وتمان هەموو x ێک توانەکەی n بێ زائیدی یەک ئەکرێ. هەموو x ێک ئێ کەرتە، point ە، سالبە، موجەبە، هەرچیەکە قوتابیان ئەبێ ئەو n ە زائیدی یەک کرێ لەسەر هەمان توان. ئیتر جیایەکەیتەوە یا x ەکە بێیتەوێ مشکیلەمان نیە. کەواتە x هەمیشە زائیدی یەک ئەکرێ لە تەواوکاریا. x هەمیشە زائیدی یەک ئەکرێ بەڵام ناقس یەک نەبێ. دەی سەیرکە قوتابیان x توان ناقس یەک بوو چی ئەکەم ئەگەر با بڵێین ناقس یەکە نابێ بەو ڕێگایە حەلی کەی قوتابیان چونکە ناکرێ بڵێم یەک لەسەر ناقس یەک زائید یەک ئایا تۆ ئەگونجێ ئەم شتە ئەبێ ئەوە سفر بێت؟ بۆیە توانی ناقس یەک بەو ڕێگایە حەلی ناکەم بەم ڕێگایە هەڵەیە نابێ بەو ڕێگایە حەڵ حەل کرێ شیکار کرێ بۆ ئەمە ئەکەمەوە بە یەک لەسەر x قوتابیان یەک لەسەر x وە وەڵام ئەکاتە ln ی x زائید c. ئا ئەمە زۆر گرنگە قوتابیان کەواتە تەنها یەک توان زائیدی یەک ناکەم هەموو توانی x زائیدی یەک ئەکەم تەنها یەک توان زائیدی یەک ناکەم ئەویش توانەکە چەند بێ ناقس یەک بێ زائیدی یەک ناکەم ئەی چی لێ بکەین ئەیکەینەوە بە یەک لەسەر x وە هەشمانە یەک لەسەر x ئەکاتە چی قوتابیان کەواتە توانی ناقس یەک توانی ناقس یەک بە تایبەتی یەعنی کێ بووە؟ وە یەک لەسەر x وە یەک لەسەر x یش تەواوکاریەکەی ئەمە قاعیدەیە ئەکاتە ln ی x تەواوکاری یەک لەسەر x ئەکاتە ln ی x کەواتە تەنها ناقس یەک بەو ڕێگایە حەل ناکەین ناقس یەک بەو ڕێگایە حەل ناکەین ئەی ناقس یەک چی لێ بکەین ئەیکەینەوە بە کەرت پاشان کەرتەکە بێ بە ln ئاساییە؟ باشە ئی توان x تەواوکاری ئی توان x هەر خۆی ئەکاتەوە قوتابیان تەواوکاری ئی توان x هەر خۆی ئەکاتەوە یەعنی هەر ئەکاتەوە ئی توانی x dx تەواوکاری ئی ئەوە هەر خۆی ئەکاتەوە بەڵام قوتابیان بۆ نمونە ئەو ئیە ڕوونکردنەوەیەک لێرە ئەیەم قوتابیان ئی بە توانی دوو x dx ئەگەر ئاوا بوو و ئەگەر ئاوا بوو چی بکەین لەم دوو حاڵەتەیا؟ قوتابیان کەی ئەکاتەوە خۆی ئەگەر ئەمە داتاشراوەکەی بێ ئەمە داتاشراوی ئەو بێ کەواتە کەی ئەکاتە ئی توان دوو x ها دووەکە نانوسینەوە ئەگەر ئەمە داتاشراوی ئەو بێ قوتابیان ئا ئەمانە هەمووی هەن تکایە یەک یەک ئەمانە جیاکەرەوە سەیکە ئەگەر هاتوو ئەمە داتاشراوی ئەو بوو ئەوە نانوسینەوە هەر ئەوە نوسینەوە و تەواو بەڵام ئەگەر هاتوو ئەمە داتاشراوی ئەو نەبوو ئەبێ ئەو دووە بنوسرێتەوە قوتابیان. ئەگەر ئەمە داتاشراوی ئەو نەبێ نەبێ ئەبێ بنوسرێتەوە. ئەگەر ئەمە داتاشراوی ئەو نەبوو ئەبێ بنوسرێتەوە. ئەگەر ئەمە داتاشراوی ئەو بوو ئەبێ تەنها ئی توان دوو x ەکە بنوسرێتەوە. ئەی سەرەوە ئەمە داتاشراوەکەی نییە ناکاتەوە خۆی کەواتە بێ بڵێی یەک لەسەر دوو ئی بە توانی دوو x زائید c. کەواتە ئەبێ هەمیشە داتاشراوی ئیەکە هەبێ قوتابیان. ئەبێ داتاشراوی ئیەکە لێرە هەبێ ئەگەر نەبوو یەک لەسەر ئەوە یانی هەڵگەڕاوەکەی خۆی ئەبێ وایە دوو لەوێ هەبوایە مادەم نییە ئەڵێین یەک لەسەر دوو ئی بە توانی چەند دوو x کۆ c ئەی ئەمەیان ئەمە داتاشراوی ئەوە کەواتە مادەم داتاشراوی ئەوە نانوسرێتەوە ئەکاتەوە. کەواتە مەرجە قوتابیان ئی توان g x ئا ئەوە با بڵێین بە شێوەی عام ئەبێ ئا لێرە g فەتحە هەبێ. ئنجا وەڵام ئەڵێین ئەکاتەوە ئی بە توانی g x کۆ c. کەواتە بە شێوەی عام ئەبێ داتاشراوی سەرەوە لەویا هەبێ. ئەگەر نەبوو ئەڵێم یەک لەسەر. یانی ئەگەر هاتوو ئەمە نەبوو ئەو کاتە بێ بڵێم یەک لەسەر ئەوەی کە ئالێرایە. چەنە لێرە؟ دووە، مادەم دوو لەویا نییە ئەڵێم یەک لەسەر دوو ئینجا خۆی ئەنووسی. ئەمە دەربارەی ئی قوتابیان هەموو مەعلوماتێک دەربارەی ئی ئەگەر ئی توان x بێ هەر خۆی ئەکاتەوە ئەها ئی توان x تەواوکاری ئی توان x هەر ئەکاتەوە ئی توان x کۆ c بەڵام ئی توان x نەبووە ها قوتابیان هەموو حاڵەتەکان بۆم ڕوون کردیتەوە هەموو حاڵەتەکانم بۆ ڕوون کردیتەوە یەک لەسەر x dx ئەکاتە چی ln ی x لەبەریکە تەواوکاری یەک لەسەر x ln ی کەرت بەس لێرایە ئیتر نابێ کەرت لە تەواوکاریا هەبێ. بەس لێرا کەرت هەیە. تێبینیەکانیشم بۆ نوسیوی. قوتابیان بەس curve لێرە هەیە. لە یەک شوێنیکە curve نابێ هەبێ. ئەبێ چی لە ژێرەی curve و بیبەمە سەرەوە بەس یەک curve نابەم ئەویش کێ؟ یەک لەسەر x. قوتابیان ئەگەر بیکا بە دوو لەسەر x. ئەگەر هاتوو بیکا بە سێ لەسەر x. تەواوکاری، سێ لەسەر x dx. تۆ چی لێکەی؟ بەم شێوەی لێکەی قوتابیان. ئەکاتە سێ ln ی x cos ی. ئەها قوتابیان ئەگەر هاتوو گۆڕی ئەگەر x توانی یەک بوو هەرگیز نەیبەیتە سەرەوە ئەو کە بە تێبینی بۆ خۆت ئەگەر x توانی یەک بوو هەرگیز نەیبەیتە سەرەوە بەڵام یەک نەبوو شتی تر بوو ئەبێ بیبەیتە سەرەوە لە تەواوکاریە وایە توانی بەس تەنها یەک مەبە ئیتر هەموو توانەکانی تر ببە کوێوە سەرەوە یان x توانی یەکە مەیبە توانی دوو بوو بەڵێ ئەبێ ببرێتە کوێوە سەرەوە کەواتە توانی یەک نابرێتە سەرەوە ئیتر هەموو توانەکانی تر ئەبرێتە سەرەوە باشە من نایبەم ئەی چی لێ بکەین سێکەینە پێش تەواوکارێکە قوتابیان یەک لەسەر x dx ئەبێ بە سێ ln ی x cos ی. کەواتە هەمیشە کەرت ln ەکە. بەڵێ تەواوکاری cosine sine کە تەواوکاری sine ناقس cosine. قوتابیان ئا لێرەش ئەبێ داتاشراوەکەی هەبێ. ئا لێرەش ئەبێ داتاشراوی گۆشەکە هەبێ. ئەبێ داتاشراوی گۆشەکە هەبێ. ئەبێ ئا لێرە داتاشراوی گۆشەکە هەبێ. ئەگەر نەبوو وەم نووسیبوون ئێستەینە سەرەوانە. ئەم تێبینیانە زۆر گرنگە. قوتابیان ئەگەر تێبینی بکەی یاسای ڕەگی تیا نەبوو. وەکو داتاشراو. لێکدانی تیا نەبوو. کەرتی تیا نەبوو. ئێ نیشە هەر ئەوەنەیە یاسای تەواوکاری. تەواو. یاسای تەواوکاری ئەوەندەیە. باشە ئەم یاسایانە ڕەگی تیا نەبوو. کەواتە بێ ڕەگ بە شێوەی توان بنووسرێ. یاسای ڕەگی تیا نیە تەواوکاری کەواتە ئەبێ یاسای ڕەگەکە ڕەگەکە بە شێوەی چی بنوسرێ توان ڕەگ بە شێوەی توان بردنی ژێرەی کەرت بۆ سەرەی کەرت قوتابیان نابێ کەرتە تەواوکاریا هەبێ ئەی چۆن ئەبێ ئەو کەرتە چی لە ژێرا بوو بیبەیتە سەرەوە بەس ئەوە نا بەس توانی یەک نا ئەگە توانی یەک بوو نەیبەیتە سەرەوە. ئەی ئەگە توانی یەک نەبێ شتێکی تر بوو بیبە. هەرچی لە ژێرایە بیتە سەرەوە. ئێستا لەسەر نمونە حەل کردن بە بە جوانی. کەواتە نووسینی کەرت بە شێوەی هین ڕەگ بە شێوەی توان. بردنی ژێرەی کەرت بۆ سەرەی کەرت. سێ، لە کاتی تەواوکاری بۆ sine و cosine دەبێت داتاشراوی گۆشەکە هەبێ. یەعنی قوتابیان سێکەنی سێینە سەر نمونە. بەڵێ قوتابیان سەیرکەن تەواوکاری دوو sine ی دوو x dx نمونە لەسەر ئەمە ئەمە داتاشراوی ئەوەیە بەڵێ ئەوە داتاشراوی ئەوەیە ئەها باشە کەواتە تەواوکاری sine تەواوکاری sine ناقس چی cosine کەواتە سەیرکە قوتابیان ئەڵێن چی ناقس cosine ی هەمان گۆشە cos ی ئەمە حاڵەتێک. تەواوکاری، بۆ نموونە دووەکە نەبێ قوتابیان، دوو x dx. ئەمە بکاتە چی؟ داتاشراوی گۆشەکە دووە، دووش لەویا نییە قوتابیان. هەیە؟ دوومان نییە. کوا داتاشراوی گۆشەکە؟ نییە. کەواتە ئەبێ دووەکە هەڵگەڕاوەکەی بێنی قوتابیان. ئینجا تەواوکاری cosine، sine ناقس cosine ی چەند x؟ دوو x. cos ی، کەواتە وەڵام ئەکاتە ناقس cosine ی دوو x لەسەر دوو cos ی. کەواتە قوتابیان ئەوە زۆر گرنگە ئەگەر داتاشراوی گۆشەکە لەویادا نەبوو تۆ ئەبێ هەڵگەڕاوەکەی بێنی. دوو لەیرەدا نییە، کەواتە هەڵگەڕاوەکەی چەنە؟ یەک لەسەر دوو، تەواوکاری sine ناقس cosine ی چەن x؟ دوو x، co چەن؟ سی، هەموو تەواوکاریەک ئەبێ بڵێی co سی. یەک کەڕە ئەوە هەر خۆی لەسەر دوو. نەڵێ ئەمە لەگەڵ ئەوە ڕە کفری وا نەکەی ها ئەوە گۆشەیە بڤەیە دەستی لێ نادرێ گۆشە وەکو خۆی دانرێتەوە. کەواتە لێرە یاسایەکم بۆ نووسیون قوتابیان ئەها. تەواوکاری sine ی a x dx تەواوکاری cosine ی b x dx ئەگەر هاتوو a یەکە لەویەدا نەبوو ئا لێرەدا نەبوو ئەو کاتە ئەڵێین یەک لەسەر a ئێ تەواوکاری sine ئەبێ بە ناقس cosine ی هەمان گۆشە a x cos ی. ئەگەر تەواوکاری cosine ی b x مان ویست b یەکە لێرەدا نەبوو کوا b نییە کەواتە تۆ ئەبێ لە هەڵگەڕاوەکەی بێنی ئەگەر هەبوو ناینوسیتەوە ڕۆڵە گیان کەواتە cosine ئەکاتە sine ی b x. کۆسی لەک لەسەر B، یەک لەسەر هەڵگەڕاوەی گۆشە. تێبینی چوارەم قوتابیان زۆر گرنگە، دووجامان هەیە، ئەگەر تێبینی بکەی یاسای دووجای تیا نییە، کەوانە توانی لەسەر بێ تیای نییە قوتابیان. sine دووجا ئەبێ بگۆڕی بەم یاسایە ئینجا تەواوکاری وەرگری. sine دووجا بگۆڕین بەم یاسایە، ئەمە sine دووجا نییە؟ ئەڵێین چی؟ یەک ناقس کێ قوتابیان؟ cosine ی چەند x؟ دوو x لەسەر دوو. نووسینی تەواوکاری دووجا بەم یاسایە و پاشان تەواوکاری وەرگرتن. پاشان چی بۆ وەرگری تەواوکاری؟ چونکە تەواوکاری بۆ دووجا نیمانە قوتابیان، ئەگەر تێبینی بکەی تەواوکاری بۆ دووجا تیای نییە، هەر ئەوەندەیە یاساکانی. کەواتە ئەی چۆن ئەبێ یاسایەکیش هەبێ بۆ وانە حەل کرێ؟ کەواتە نووسینی دووجاکان ئەمە لە پۆلی یانزەیا خوێنراوە. sine دووجا یاسایە قوتابیان. sine دووجا لە پۆلی یانزە خوێنراوە. sine دووجای x ئەکاتە یەک ناقس cosine ی دوو x لەسەر دوو. ئەمە زان لە کام یاسایەوە هاتووە؟ لە یاسای چەند جارەکان لە پۆلی یانزە. دوو cosine دووجای x ناقس یەک. cosine ی دوو x دوو sine دووجای x ئەمەشمان هەیە ئەمەش هەیە cosine ی دوو x ئەکاتە یەک ناقس دوو sine دووجای x. ئەم دوو یاسایە قوتابیان ئادەی sine دووجا دەربێنە ئەمە بەیتە ئەو دیو ئەوە هێنیتە ئەم دیو دوای دابەشی دوویەکەی ئەوەی لێ دەرەچێ. پۆلی یانزەیە کەواتە sine دووجا ئەبێ بگۆڕێتەوە بۆ ئەوە. ئەوە چەند تێبینیەک کە زۆر گرنگە لەسەر تەواوکاری ڕەگ بە شێوەی توان نووسینی ڕەگ یاسای ڕەگی تیا نییە کەواتە بێ بە شێوەی توان بنووسرێ. یاسای کەرتی تیا نییە کەواتە ئەبێ چی لە ژێرەی کەرتا بوو بیهێنیتە کوێوە؟ سەرەوە. یەک دانە مەکە یەک دانە نەیبەیتە سەرەوە ئەویش ئەگەر x توانی یەک بێ. ئەگەر x توانی یەک بوو نەیبەیتە سەرەوە هەموو x ەکانی تر ئەبێ ببرێنە سەرەوە قوتابیان یاسای کەرتی تیا نیە تەواوکاری بۆ sine و cosine ئەبێ داتاشراوی گۆشەکە هەبێ قوتابیان sine و cosine ئەبێ داتاشراوی گۆشەکە لێرەدا هەبێ نیە کوا داتاشراوی گۆشەکە نیە کەواتە بێ بڵێم یەک لەسەر a یەکسەر تەواوکاری sine ئەکاتە چی ناقس cosine ی a x. بەڵێ ئیشمان ڕوون کردەوە وتمان ئی ئەبێ داتاشراوەکەی هەبێ قوتابیان ئەبێ ئەمە داتاشراوەکەی لێرەدا هەبێ ئەو کاتە ئەوە خۆی ئەکاتەوە نمونە ئەمە کوا داتاشراوەکەی نیە کەواتە لە وەڵام بنوسم چی یەک لەسەر دوو داتاشراوی ئەم چەنە هەڵگەڕاوەکەی ئنجا خۆی بنوسەرەوە ئەی گەر هەبوو ئەو کاتە دووەکە نانوسینەوە هەڵێن ئی توان دوو x. مادەم ئەمە داتاشراوی ئەوە هەر ئەمە خۆی ئەنوسینەوە یان ئەمە داتاشراوی ئەوە نا دە ئەبێ بنوسرێتەوە قوتابیان کەی نانوسرێتەوە کاتێ ئەمە داتاشراوی ئەوە بێ کەی دووەکە نانوسینەوە کاتێ ئەمە داتاشراوی ئەوە بێ ئەمە هەر سێ حاڵەتەکە لەم سێ حاڵەتە زیاترمان نییە. بۆ ئی، بۆ sine، بۆ cosine. ئینجا ئێستە دێینە سەر نموونە حەلکردن قوتابیان. ئەچینە سەر نموونە حەلکردن بۆی با یاساکانت لەبەر چاو بێ یەک یەک نموونەکان حەلەکەین. نموونە چوار یەک و دوومان حەل کرد نموونە چوار نموونە چوارمان لە کوێ نووسیوە؟ ئەوە نموونە سێ عەفوەن. نمونە سێ لێرە نوسراوە. دوای نمونە چوار ئەلف با جیمی لەو بەرە. نمونە سێ قوتابیان تەواوکاری بۆ ئەم نەخشەیە کاتە چی؟ مادەم ناقس هەیە ئەکاتە تەواوکاری یەکەم دانە تەواوکاری دووەم دانە. بەشی ناکەین تەواوکاری کە تاقەتمان نیە یەکسەر وەڵام ئەدۆزینەوە دووەکە دانێینەوە ئەمە داتاشراوی ئەوە؟ نە کەواتە دووەکە چی لێکەم دایانێمەوە تەواوکاری cosine تەواوکاری cosine sine x کەواتە دوو sine ی x کەم پێنجەکە دانێینەوە لێکدان دائەنرێتەوە قوتابیان لێکدان دائەنرێت دواتر ئەمەیان حسابەکەیە ئەوەیان لێکدان دائەنرێتەوە x ەکە توانی چەند دوو لەسەر دوو قوتابیان پێنجەکە دائەنرێتەوە x ەکە یەکە زائیدی یەکی کە دوو لەسەر دوو کۆ چەند قوتابیان جوانتر بینوسین دوو sine ی x ناقس پێنج لەسەر دوو x دووجا کۆ c. تەواو ئەبا بەمە ئەو بەر یەک لەسەر x توانی سێ یەعنی نمونە چوار لقی با نمونە چوار لقی با تەواوکاری یەک لەسەر x توانی سێ dx. تێبینی پێمان نوسیون لە کاتی. بردنی ژێرەی کەرت بۆ سەرەی کەرت. کەواتە ئەبێ ببرێتە سەرەوە تەواوکاری x توانی ناقس سێ dx. پاشان قوتابی ئازیز تەواوکاری وەرەگرین ناقسی سێ زائید یەک ناقسی سێ زائید یەک ئنجا زائید سی. هەموو x ێ وا لێ ناکەین لە تەواوکارییا هەموو x ێک توانی زائید یەک ئەکەین ئەکاتە x توانی ناقس دوو لەسەر ناقس دوو زائیدی سی. ئا لێرا قوتابیان سادەکردن زۆر گرنگە هەندێ مەعلومات هەیە بیزانە و دائیمەن ناقس ئەدرێ بە ناوەڕاستی کەرت قوتابیان ناوەڕاست نابێ لە ژێریا بێ جوان نیە ئەمە دووەکە سەرەوە یەک ئەنوسم چونکە ئەوە هێنمە خوارەوە قوتابیان ناقسە ئەبێ بیکەی بە زائید نابێ توانی سالب بەجێ هێڵی ئەبێ ببرێتە بکرێتە توانی موجەب چۆن ئەبێ بە توانی موجەب ببرێتە ژێرەی کەرت یەعنی ئەو ناقسە درێ بە ناوەڕاست سەیکەن و دووەکە لە شوێنی خۆی دەستکاری ناکەم x توان ناقس دوێتە خوارێ بە x توان دوو ئەوە سەرەوە چەند دانێین یەک تەواو وازی لێ دێنین لەوە زیاتر سادە ناکرێ. بەڵێ ئەوە لقی باءەکەی بوو جیمەکەی لێرەیە. دوو sine ی x دوو قوتابیان sine ی x dx تەواوکاری دوو sine ی x dx باشە ئەمە لقی جیم نمونە چوار لقی جیم page ی 162 بەڵێ تەواوکاری ئەمە داتاشراوی گۆشەیە ئەبێ ئاوا لێکی بیتەوە قوتابیان نەخێر مادەم داتاشراوی ئەو نییە ئەنوسرێتەوە تەواوکاری sine ناقس cosine ە. تەواوکاری sine ناقس cosine کەواتە ئەبێ بڵێین ناقس cosine ی هەمان گۆشە قوتابیان cos ی یەک تۆز سادەکردنی ناقس cosine ی x cos ی سێ دانە چوار دانە لەسەر تەواوکاری یەتەوە سێ دانەیەتەوە. ئاگاداربە و بەخوا هەمووشی ئاسانە بەس یەک تۆز وردەکاری ئەوێ. یەینە سەر خاڵی چاودێری چوار. خاڵی چاودێری چوار. خاڵی چاودێری چوارەم. خاڵی چاودێری چوارەم تەواوکاری x ڕەگی x dx. با ئەمانە بسڕین قوتابیان. باش وتمان نووسینی ڕەگ بە شێوەی توان. قوتابی دوانزەی ئازیزی خۆشەویست نووسینی ڕەگ بە شێوەی توان. کەواتە تۆ ئەبێ ئەم ڕەگە بە شێوەی توان بینووسی. هەمووتان لە پۆلی دە وای خوێنن یەک لەسەر دوو. ئەی ئێرە چییە لێکدانە ئەمە. dx ئەوە لێکدانە. یەک لەسەر دوو قوتابیان یەک ڕەگەکەش دووە یەک لەسەر دوو. لە لێکدانە توان کۆبێتەوە وانییە قوتابی ئازیز؟ ئەمە هەر سادەکردنە. لە لێکدانا توان چی لێیە کۆبێتەوە یەک کۆی یەک لەسەر دوو ئەبێ بە چەند؟ سێ لەسەر دوو. کەواتە لە لێکدانا توان کۆبێتەوە دوایی یەیتە سەر تەواو ئێستا سادەکردنی تەواو ڕێکخستنی تەواو دوای ڕێکخستنەکەی چی ئەکەین ئەڵێن x توانی قوتابیان هەموو توانی x ێک زائیدی یەک ئەکرێ هەموو توانی x ێک زائیدی یەک ئەکرێ یاساکە وام پێ ئەڵێ ئەها یەینەوە سەر یاساکە ئەڵێ x توانی هەرچەند بێ زائیدی یەک ئەکرێ لەسەر هەمان توان. کەواتە x کەرتە هەرچیەکەی با کەرتیش بێ قەیچێکە سێ لەسەر دوو کۆ یەک لەسەر سێ لەسەر دوو کۆ یەک کەواتە چی لێیە وەڵام ئەمە قوتابیان یەکەکە کەین بە دوو لەسەر دوو یانی ها سێرکە سێ لەسەر دوو کۆ یەک ئەیکەین بە سێ لەسەر دوو کۆ دوو لەسەر دوو وەڵام ئەکاتە چەند؟ پێنج لەسەر دوو کەواتە ئێرە توانەکەی پێنج لەسەر دوو x توانی پێنج لەسەر دوو قوتابیان ئەمەش پێنج لەسەر دوو کە چونکە عەینەن ئەوە باشە دوو کەرت هەڵەگەڕێتەوە کەواتە لێرە نووسین دوو لەسەر پێنج کۆ سی قوتابیان پاشان دیسانەوە نووسینی بە شێوەی ڕەگ ڕەگی دوو جای x توان پێنج کۆ سی ئینجا ئەڵێین ئەکاتە دوو لەسەر پێنج ئەبێ بە x توان چوار x کۆ سی ئەمە دوو لەسەر پێنج x دووجا قوتابیان ڕەگی x کۆ سی ئاوایە وەڵام. بەم شێوەیەیە ئاگادار بە. ئەم لا بسڕین ئەو ڕاهێنانە بێنینە ئێرە. سێری چوار ڕەگی سێجای x dx پێنج ئەبەینە ئەودیو. بەڵێ قوتابیان بیڵێمەوە بیڵێمەوە ئەمەی ئێرە نووسینی ڕەگ بە شێوەی توان یەک لەسەر دوو لە لێکدانە توان کۆ بێتەوە یانی یەک کۆی یەک لەسەر دوو ئەبێ بە چەند قوتابیان سێ لەسەر دوو. باشە dx ئەڵێین 3/2 کۆ یەک تەواو کاری بۆ وەرگرین تەواوی تر لێکدان نەما لێکدان کۆکرایەوە توانەکان کۆکرایەوە زاید یەک لەسەر ئەمە ئەمە پێنجە سەر دووەکە ئەمەش پێنج لەسەر دووەکە بەڵام مادەم کەرتێک و کەرتێکی تر هەیە کەواتە ژێرە هەڵەگەڕێتەوە یەتە سەرەوە. ئەگەر ئەمە 5/2 بێ، هەڵەگەڕێتە بێ بە چەند لەسەر چەند؟ 2/5. قوتابیان، کۆ سی، 2 لەسەر پێنجەکە دانێینەوە، ئەڵێین ڕەگی دووجای ئێکس توانی چەند؟ پێنج. کۆ چەند؟ سی. ئێکس توان پێنجەکە بێ بە چی؟ ئاوای لێکەین قوتابیان، توانی چوار و یەک ئەکاتەوە پێنج. وە وای لێکەین ئەبێ سادە کرێ وەڵا. هەر کاتێ ئەمە لە ڕابەری ڕەگەکە گەورەتر بوو، ئەبێ ئاوای لێ بکەین. هەر کاتێ توانی ئێکسەکە لە ڕابەری ڕەگەکە گەورەتر بێ وای لێ بکەین. کە وات لێ کرد ئێکس توان چوار یەتە دەرەوە بێ بە ئێکس چەند جا؟ دوو جا ئێکس ڕەگی ئێکس بڵێین زایدەن کۆ سی تەواو هەموو سادەکردنی تەواو. ئەمە خاڵی چاودێرێکە بوو جا ئیستا دێینە سەر ڕاهێنان بۆ وانەی داهاتوو ئیشەڵا دەستەکەین بە شیکارکردنی ڕاهێنانی پێنج بۆ یەک. هیوادارم توانیبێتم بە جوانی تۆی ئازیز تێگەیەنم. ئاگات لە تێبینیەکانم بێ، تکایە ورد بە لە تێبینیەکانا. تا وانەی داهاتوو خواتان لەگەڵ.